هەمووان لە نیوەی شەودا خەبەرمان بۆتەوە و بە دوای حەپی ئازارشکێندا گەڕاوین. ڕەنگە بۆ ئازاری سەرمان ببێت یاخود بۆ ددان، ئەگەر ڕۆژێک بە پێیە بۆ مەودایەکی زۆر ڕێمان کردبێت. دواتر هەسمان بە ئازاری پێیەکانمان کردووە. هەندێکات لەبەر ئازارێکی زۆر کەم سەردانی پزیشکمان کردووە. بەردەوام جەستەمان لە هەموو ئازارەکان دەپارێزی. بەشێکی زۆر لە مرۆڤەکان ترسێکی زۆریان بەرامبەری هەیە. بە شێوەیەکی گشتی لە سەدا ٣٨ مرۆڤەکان لە بەکارهێنانی دەرزی دەترسن. لەبەرەوەی ئازارێکی کەم بە جەستەیان دەگات. بەڵام چی ڕوودەدات ئەگەر هەست بە ئازار نەکەین؟ ڕەنگە زۆر بەمان وا بیرکەینەوە ئەمە شتێکی خۆش و سەرنجڕاکێش بێت. بەڵام لە ڕاستیدا ئەمە نەخۆشیە. ئەگەر بەم شێوەیە لە هەز نەکردن بە ئازار دەڕوانیت، ئەوە بێگومان هەڵیت. لەگەڵ هەستکردن بە هەر شتێک مێشک ئاگاداری دەنێرێت. هەستەکە هەرچیەک بێت لە پێشدا مێشگە هەستی پێدەکات. بەڵام ئەگەر هەست بە ئازار نەکەین، مانای وایە مێشک بەباشی کارەکانی ناکات. جەستە بێ ئاگا دەبێت لە ساردی و گەرمی، لە سووتان و شکان. وەگەوە وایە دەست لە ئاگرێک بدەیت و هەست بە گەرمی نەکەی. بەم شێوەیەش جەستە بە تەواوی وێران دەبێت. بهێنە بەرچاوی خۆت، دەستت بەرچەقۆیەکی تیش بکەوێت و دەستت ببڕێت. بەڵام تۆ هەست بە ئازار نەکەیت. مێشە گۆشداری ناداتێت لە بوونی چەقۆیەکی تیش. بەمەش تۆ بێ ئاگا دەبیت لە برینەکەی دەستت. سەرەتای هەستکردن بە هەموو نەخۆشیەکان هەبوونی ئازارە. بەشێکی زۆر کەم لە خەڵکی بەبێ بوونی هیچ ئازارێک سەردانی پزیشک دەکەن بۆ ئاگاداربوون لە تەندروستییان. لە سەرەتای هەستکردن بە ئازاری ددانەکان سەردانی پزیشکی ددان دەکەین. یاخود بە هەستکردن بە ئازاری گەدەمان سەرەتای کێشە تەندروستیەکانمان بۆ دەردەکەوێت. ئێستا تۆ لە خۆت بپرسە، بەبێ بوونی هیچ ئازارێک چەند جار بڕیارت داوە سەردانی پزیشک بکەیت؟ بێگومان زۆرمان هەرگیز بیرمان لە سەردانی پزیشک نەکردوێتەوە ئەگەر ئازارێکمان نەبووبێت. ئەمەش شتێکی ئاساییە. ئێستا باباز لەوە بکەین چی ڕوودەدات ئەگەر هەست بە هیچ ئازارێک نەکەین. جەستەمان وێران دەبێت. دەبێتە جەستەیەکی پڕ لە برین و شوێنەوار. لەبەرەوەی ئێمە تەنها باز لە ئازار ناکەین. باز لە کارنەکردنی مێشک دەکەین بە شێوە تەندروستەکەی. بەشێک لەو کەسانی تووشی ئەم حاڵەتە بوون بەردەوام جەستەیان نوێران دەکەن. بەبێ بەکارێنانی سڕکەر ددانەکانیان دەردەهێنن. یاخود هەوڵ دەدەن بزانن ئازار چییە. بەمهۆیەوە جەستەیان بریندار دەکەن. لەگەڵەوەی ڕۆژانە بەشێک لە خەڵکی بەدەست ئازاری بەشە جیاجیەکانی جەستەیانەوە دەناڵێنن. بەڵام هەر بەڕاستی ئەمە شێوازە تەندروستەکەی جەستەیە؟ گرنگە لە دوای ماوەیەکی درێژ لە کارکردن هەست بە ماندوێتی و ئازار بکەیت. لە کاتی کەم خوێنی و کێشە تەندروستی باوەکان هەست بە ئازاری سەرت بکەیت. هەستکردن بە ئازار بەهێزترین خاڵی زانی نەخۆشیەکانە بە شێوەیەکی زۆر خێرا.